وێرای هیوای سەرکەوتنمان بۆ خوێندکارانی قۆناغی دوانزەی ئامادەیی، دیارە ئێمە لە میانەی بەدواداچوون و ئەو کێشە و گرفتانەی کە ڕووبەڕووی خوێندکاران دەبێتەوە، دیارە لە ماوەی چەند ڕۆژی تاقیکردنەوەی خوێندکارانی پۆلی دوانزەی ئامادەیی درکمان بە کێشەیە کردووە کە لەلایەن خوێندکارانی قۆناغی دوانزە بەشێکیان ئاگادار کراوینەویش بوونی ئەو بڵندگۆیانەیە کە دەستگێڕەکان و ئەوانەی کە غاز فرۆشەکان بە کۆڵانەکاندا دەڕۆن بە تایبەتی لە کاتی تاقیکردنەوەی خوێندکارانی پۆلی دوانزەی ئامادەیی دەبینین ئەم کاتێک کە بڵندگۆکانیان بەکاردێنن دەبێتە هۆی ئەوەی کە خوێندکاران لە ڕووی دەروونیەوە نائارام دەبن و یان دەبێتە هۆی پچڕاندنی ئەفکاری ئەو خوێندکارانە لە کاتی تاقیکردنەوەکان. بۆیە ئەمڕۆش ئێمە وەک کۆمەڵی خوێندکاران بە پێویستمان زانی بەدواداچوونی جدی بۆ ئەم کێشەیە بکەین، گەیشتینەوە قەرارە کە لایەنی پەیوەندیداری لێ ئاگادار کەینەوە بۆی لە کاتی بەڕێوەچوونی تاقیکردنەوەکانی قۆناغی دوانزەی ئامادەیی بە هەموو شێوەیەک هاوکار و هەماهەنگی خوێندکاران بین، ڕێگری بکرێت لەوەی لە کاتێک کە ئەم دەستگێڕانە یان ئەمانەی کە بریکارەکانی غاز ئاگادار بکرێنەوە لە لای هۆڵەکانی تاقیکردنەوە بڵندگۆکانیان بەکار نەهێنن ئەو چەند کاژمێرەی کە تاقیکردنەوەکان هەیە چەند ڕۆژێکی تاقیکردنەوە ماوە لەوە هاوکارمان بن و لە خولی دووەمیش کە خوێندکاران تاقیکردنەوە دەکەن بە هەمان شێوە هاوکارمان بن بۆی ئەو بڵندگۆیانە بەکار نەهێنن بۆی ئەفکار و خوێندکاران نەپچڕێ، دەروونێکی ئارام تاقیکردنەوەکانیان بکەن، بتوانن ئەو هەدەف و ئامانجەی کە خۆیان بۆ ئامادە کردووە هەموویان هەر کەسێک کە دەچێتە تاقیکردنەوە ئامانجێکی هەیە کە نمرەیەکی باش بەدەست بێنێ و لە کۆتاییدا ئەو خەونەی کە چەند ساڵە خەونی پێوە دەبینێ بێتە دی کە ئەویش وەربگیرێ لە کۆلێژێک لە شوێنێک کە بەدڵی خۆیەتی چونکە خوێندکاران چەند ساڵی خوێندن مەسیڕی دوانزە سێنزە ساڵ خوێندنیان لە چەند ڕۆژێکی تاقیکردنەوە هەڵچنیوە هەموو بە ئومێدێکی گەورەوە دەچن.